نەکەی زانیار کوڕی خۆم ئەوە بەتەمای لەسەر دیوارێ بنووسی نەکەی کوڕی خۆم نەکەی وەرە وەرە دانیشە وەرە ئارام بە ئارام بە کوڕی خۆم ئارام بە وەرە دانیشە وەرە زانیار حەزت لە نووسینە با. ئێ دەوە برێ کوڕی خۆم ئەمە گەر شت بنووسین نابی لەسەر دیوار بنووسین ئێستا من دەفتەرەکت لۆ دەینم بە ئارەزووی خۆت بە کەیف خۆت حەزت لە چیە بینووسە باشە دەفتەر؟ ئا ئا دەفتەر ئەوەم بدێ. جەنابی بەڕێوەبەر، مامۆستا ڕەحمان بەبێ دوودڵی بڕیاری دا. بڕیارەکەی قورس بوو، ئاخر ئەو لە پێناوی مرۆڤایەتی منی هەڵبژارد. بڕیاری دا بە ڕاهێنانی سروشتی من چاک بکاتەوە. کا لۆم بنووسە ئێ. نازانم. لۆ لەبەر چ نازانی؟ چونکە لە پۆلی یەک ئەمنیان دەرکرد. ئا جوێم بدێ کوڕی خۆم جوێم بدێ بڕوا بکە لەمەو پاش هەموو پیتەکان و ژمارەکانت فێر دەکەم دەبی زۆر بە جوانی فێرە نووسین و خوێندنەوە بی باشە؟ باش. دە لەگەڵم بە ئێستا پیتەکت فێر دەکەم ئەوە ئە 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 بڵێ ئە ئە خەتەکی ڕادەکێشین ئا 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 ئەی ئافەرین. ڕۆژانە وانەی ژیانی فێر دەکردم. ڕۆژانە ئەیبردم بۆ شوێنی خۆش، فێری ڕەفتاری جوانی دەکردم. زانیار زانیار کوڕی خۆم زانیار هەستە کوڕم هەستە درەنگە هەستە کوڕم هەستە هەستە لێدە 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 لێرە لێرە ئیسراحەتت کرد کوڕم ئەتو نابی لەمە پاش لە کەس بدەی باشە ئەغەمە خەوم دێ نا لەمە پاش نووستن نییە شەوان دەبی زوو بنووی سبەینانی زوو هەستی باشە ئێستاکەش دەمەوێ بتبەمە شوێنێکی زۆر خۆش هەموو جێگەی یاری کردنە باشە؟ جپسم لۆ دەکڕی؟ نا کوڕم جپس زۆر خراپە لەمەو پاش دەبی ئەتوو خواردنی زۆر تەندروست بخۆی کێکی خۆشت لۆ دەکڕم مۆتەت لۆ دەکڕم دە هەستە کوڕی خۆم هەستە باشە؟ دەبا بڕۆین. هەی ئافەرین زانیار وەڵا قشتە قشتە زانیار وەرە وەرە با بڕۆین زانیار. فێری نووسین و وێنەکێشانی دەکردم. دە باشە باشە ئەو ڕۆژەی فێرە خانی کردنم کرد گۆتم خانی دروست کردن بەو جۆرەی نەبێ بزانم لە بیرت مایە دیارە ئافەرین ئافەرین ئەوە ئەوجا هەر گوڵەکیش دەبێ ڕەنگەی وەنیە چونکە گوڵ هەموو جۆرە ڕەنگەکی هەیە هەموو یەک ڕەنگ نینە چەند ڕەنگمان هەیە سۆر زەرد شین ئافەرین قاوەیی قاوەیی مۆر ئا تەواو تەواو. فێری کردم کە توڕە بووم هەتا دە بژمێرم. لە کاتی توڕەییدا تاقیم دەکردەوە. قسەکەی ڕاست بوو. توڕەبوونم نەدەما. ژیانی ڕێکخستم. پانزە ساڵە من شەوان زوو دەخەوم و بەیانیانیش زوو هەڵدەستم. من پێشتر حەب و دەرمانم دەخوارد. بەڵام مامۆستا ڕەحمان بەبێ دەرمان منی چاک کردەوە. منی کردە مرۆڤێکی تر. ئیتر بە درێژایی تەمەنم لەگەڵم بەردەوام بوو تا گەورە بووم و بوومە پیاوێکی سەرکەوتوو بۆ کۆمەڵگا. باشە با ئەوانەوە چ خۆی لێ بکەینەوە یاڵا ئەو جارەیان یەک دوو سێ کۆ یەک دوو سێ دەکات چەند بە ژمارە بە ڕاوەستێ بە ڕەنگی کەسک وەڵام دەوە سێ کۆ سێ. یەک دوو سێ چار پێنج شەش. ئافەرین ئافەرین ڕۆژ بە ڕۆژ هەست دەکەم بەرەو پێش دەچی ئەگە وا بڕوا لە ماوەکی زۆر کەم فێرە نووسین و خوێندنەوە و بیرکاریش دەبی ژمارەکان زۆر جوان کۆ دەکەیەوە.